سڵاوتان لێبێ خۆشەویستان، لە پرۆگرامی نوێی کوردکار بە دیداری ئێوە شاد بووینەوە. بۆ ئەم پرۆگرامە ئۆتۆمبێلی ڕانج ڕۆڤەرمان بۆ ئامادە کردوون، مۆدیلی 2022، کە دەنگ و سەدایەکی زۆر زۆر بەربڵاوی هەیە لە ناو هەرێمی کوردستان. یەکێکە لەو ئۆتۆمبێلانەی کە لە ماوەیەکی زۆر کورتە هەموو دانەکانی لێ فرۆشا، تەنها دانە دانە ماوە لە کۆمپانیاکان و لە شوێنەکان. ئێستا ئێمە لە کۆمپانیای کامەرانین بۆ بازرگانی ئۆتۆمبێل، بە خۆشحاڵیەوە هاوکاری ئێمە بۆ کە پرۆگراممان لێرە نمایش بکەین و ئۆتۆمبێلی ڕانج ڕۆڤەر بە ئێوە بناسێنین. هەڵبەتە ئەمەوێ زانیاری لەسەر ئەوە بدەم کە نرخی ئەم ئۆتۆمبێلە لە 250 هەزار دۆلار، واتا 25 دەفتەر دۆلارەوە دەست پێ دەکات. ئەم ئۆتۆمبێلە کۆمەڵێک مواسەفاتی زۆر زۆر ناوازە و تازەی تێدایە و بڵاوکراوەتەوە. ئەمانەوێ پرسیاری ئەوە بکەین بۆچی ئەم ئۆتۆمبێلە وا بە خێرایی لە ناو ئێمەی کوردە بڵاو بۆوە کە ئێستا دەگمەن لە کۆمپانیاکان دەستمانەکەوێت، دانە دانە هەیە. خاڵی یەکەم ئەتوانین بڵێین ئۆتۆمبێلێکی نوێ تازە هاتووە، هەندێک جار order کردنی بە قورسی دەگاتە ئێرە، هەندێک جاریش هەبوونی ئەم جۆرە ئۆتۆمبێلانە بەو پڕ مواسەفاتیەوە واکە خەڵکێکی زۆر زۆر تامەزرۆی کڕینی ئەم ئۆتۆمبێلە ببێت. ئێمە دەست دەکەین بە باسکردنی ئۆتۆمبێلەکە. بەشی یەکەم لە بەشی پێشەوەی ئۆتۆمبیل دەست پێکەین. ئەوەی کە هەیە هەڵبەتە ئەم ئۆتۆمبێلە جیلی پێنجەمی ڕانج ڕۆڤەرە. ئەم ئۆتۆمبێلە لە light ەکانەوە دەست پێ بکەین. هەڵبەتە light ەکانی گۆڕاوە بە digital light. Digital light چییە؟ تەسەور کەن ئەم ئۆتۆمبێلە هەتا شەش سەیارە، شانزە سەیارە، بە شانزە شت لە پێشەوە بێت، بە هەر شتێک نایبێت، بە پاسکیلە، بە سەیارەیە، بە نەفەرە، بە کەسێکە لە پێشەوێتی، ئەم ئۆتۆمبێلە خۆی بەرز و نزم دەکا و دادەبەزێ و ناهێڵێ کەسی پێشەوەی ئیزعاج ببێ و خۆی بەرزی light ەکە یاخود نزمی light ەکە دیاری دەکات. یەک شتی کە لە light ەکانە کە زۆر زۆر جوانە، لە کاتێکا تۆ لە گەراجێکا parking ت کردووە، پێشت دیوارێکە یاخود بەربەستێکە کەمێک تاریک بێ زیاترەوە دەرەکەوێ، لە کاتی داگیرساندنی یان welcome ێکت بۆ نووسە یاخود خۆت شتێکی دەدەیتێ بۆ دەنووسێ یاخود سەمایەکی زۆر زۆر جوان و ناوازاکە light ەکە، کامە هەوەکو شتێکی جوانکاریە کە کۆمپانیای ڕانج ڕۆڤەر پێشکەشی تۆیەکە تاوەکو شانازی بە خۆتەوە بکەی هەڵگری ئەم ئۆتۆمبێلەی. لێرە چی کەمان هەیە؟ چەپەرێکی زۆر زۆر نایاب و تایبەت کە سەیرەکەی ینی بە دیزاینە کراوە، بەردەوام ئەو لێکە سەیری بکەیتەوە کە دیزاینەکە چۆن چۆنی کراوە. دیزاینێکی هەندەسی تایە کە خانەیەکی گەورە و نامێنێ، خانەیەکی گەورە و خەتێک دەبێ لێرەیە. چی کەمانەیە؟ ڕادارێکی زۆر زۆر بەهێزمان هەیە لە پێشەوە کە ئەم ئۆتۆمبێلە هەم خۆی parking دەکات هەم بۆ ئاگادارکردنەوەی پێشەوە. یەک مواسەفاتی کەی زۆر زۆر موهیمی تیایە، ئەو حاسانەی ناوەوە. ڕۆژێک تۆ ئۆتۆمبیل دەرئەکەیت، ئەچی بۆ پیاسەکردن، بۆ ئیش و کاری خۆت دەچیتە دەرەوە، هەستەکەی تەندروستیت باش نییە، لە ناوەندی شەقامەکەیە کە هەستت پێ ئەکا زۆر ئەم بەرەوبەر دەکەی یاخود لێخوڕینت باش نییە، یەکسەر بە خێرایی ئەم ئۆتۆمبیلە خۆی چواری دائەگیرسێنێ و لە شوێنی خۆی ڕائەوەستێ. هێشتاکە ئەو مواسەفاتە نەگەیشتووە بۆی کە لاداتە لاوە بە شێوەیەکی تر parking بکا، بەڵام ئەوەی کە ئیتر ئۆتۆمبێلی دواوە پێشەوە ئاگادارەکاتەوە لە ڕێی داگیرساندنی چوار فلاشی ئەم ئۆتۆمبێلە و خۆی دەوەستێ لە شوێنی خۆیا و دەتوانی لە ڕێگەی ئەوەی کە هەندێک لە ئۆتۆمبێلەکان مواسەفاتی ئەوەی تایە دەتوانی ژمارەی تەلەفونێک یاخود شتێک لەسەری دانی، یەکسەر خۆی ڕاستەخۆ پەیوەندی دەکات بە نزیکترین کەستەوە کە تۆ توانی بەم مواسەفاتە زۆر زۆر پارێزراو بیت و ئاگات لە خۆت بێت. هەڵبەتە هەبوونی ئەم ئۆتۆمبێلە کەسانێک کە ناودارن، کە سەرمایەدارن، کەسانێکن کە دەیانەوێت لەم ئۆتۆمبێلە بکڕن، زیاتر گرنگی بە تەندروستی و بە ژیانی تایبەتی خۆیان دەدەن، خاستەن هونەرمەندەکان لە ئێستا لە ئەوروپا و لە ئەمریکا زۆر زۆر تەڵەبێکی زۆری لەسەرە و بە بەردەوام کە بۆمان باس کردن کە لە کوردستانیش تەڵەبێکی زۆری لەسەرە. ئەوەی کە زۆر سەرنجی خستۆتە سەری شەریکەی ڕانج ڕۆڤەر بریتییە لە سادەیی، هەتا ناونیشانی دەرچوونی ئەم ئۆتۆمبێلە لە ڕیکلامی ئۆتۆمبێلەکەشا باس لەوە دەکات، سادەبوونەوە و جوانکاری، سادەبوونەوە و جوانکاری، سادەبوونەوە و پێشکەشکردنی خزمەتگوزاری زیاتر. سەیری بەشی پێشەوە بکەن، ئەها یەک پارچە چەمپەرێک بە سادەیی دێتە ئێرە. لێرە کامێرایەکمان هەیە کە بە normal view هەمانە و بە wide view هەمانە، چونکە ئەم ئۆتۆمبێلە لە ڕێی کامێرەوە بە هەر چوار دەوری دەتوانین ببینین لە ڕێی ئایپادەکانی ژوورە، دواتر پێتان پیشان دەدەم چی کەمان هەیە. حاسەکانمان هەیە لە پێشەوە، بە هەمان شێوە یارمەتی دەرێکی زۆر زۆر باشە بۆ parking کردن و ئاگادارکردنەوە. شتێکی. شتێکی کە کە زۆر سەرنجی ڕاکێشاین ئەم خەتەیە. باشە لێرە بۆ ئەوێ بە خەتێکی زۆر زۆر سادە ئەوەی کە پێم وتن وتم تەرکیز لەسەر سادەبوونەوە ئەکا بە هەمان شێوەی مە لێرە wheel ێکی زۆر زۆر تایبەت و زۆر زۆر جوانمان هەیە ئەوەتان بیر نەچێ لەم version ە نوێیە ئەم ئۆتۆمبێلە تایی دواوە بە عەکسی تایی پێشەوە حەوت نمرە دەجوڵێ باشە یانی وا لەم ئۆتۆمبێلاکە لە کەمتر لە یانزە مەترا تۆ بتوانی U-turn بکەیت و بگەڕیتەوە جگە لەوە چی کەمان هەبوو ئەم دۆسانە کە دێتە دەرەوە دۆسێکی زۆر زۆر بەهێز زۆر زۆر جوان بە هەمان شێوە لێرە ڕانج ڕۆڤەرمان هەیە ئەوەی کە باسمان کرد لێرە ئەها. ئەم خەتە ڕەشە ئەمانە هەموو بۆ جوانکاری دروست کراون. ئۆتۆمبێلە بە بزوێنەرێکی هەشت سلندەری یاخود هەشت بستۆنی 4.4 لتر 520 horsepower زۆر سوپاس کە ئیشی پێ نەمێنێ خۆی دەچێتەوە شوێنی خۆی. لەم version ە نوێیە یەکەمین جیلی ڕانج ڕۆڤەرە کە turbo ی بەکارهێناوە. ئەیسا ڕەنگە بڵێن باشە خۆ ئۆتۆمبێلەکانی پێشتر turbo ی هەبوو، okay turbo ی هەبوو بەڵام turbo نەبوو supercharge بوو. ڕانج ڕۆڤەر ئەوەی کە زۆر ئیشی لەسەر کرد supercharge ی بەکارهێنا. لە بەرنامەکانی پێشوو باسم کردووە بۆتان جیاوازی نێوان turbo و supercharge چییە. لەم version نوێیە ئەم ئۆتۆمبێلە هەستاوە بە دانانی twin turbo یاخود دوو turbo کە بۆم ئۆتۆمبێلە ئۆتۆمبێلێکی زۆر زۆر باشە و بە gearbox ێکی هەشت نمرەیی ئیکۆنۆمی زۆر زۆر باش و ڕاقی و بە دیزاینێکی زۆر جوان لە بەشی ناوە دانراوە. با بچین بەشی دواوەتان پیشان دەم دواتر ئەچینە ناوە وەرن لەگەڵما. خۆشەویستان لە بەشی دواوەی ئۆتۆمبێل دەست پێکەین ئەوەی کە هەیە زۆر سەرنجڕاکێشە لەم ئۆتۆمبێلەیە لە بەشی دواوە هیچ ئەمە لێرە باجێکمان هەیە ڕانج ڕۆڤەر لێرە بەس ئەگەر تەرکیز بکەین نازانین backlight یاخود لادانەوە ئۆتۆمبێلە لە کوێیە ئەها ئەوەی کە وتم سەرنج خراوەتە سەر سادەی ئۆتۆمبێلەکە و بە بە جۆرێکە سەر لێ تێکەدا سیرکە هیچ کام لەمانە نابینیت باشە با بزانین ئەو light انە لە کوێیە سیرک ئەها شێوەی زۆر زۆر جوانی هەیە ئەوەی کە کۆمپانیا ئاماژەی پێداوە لە ئەم light انە بەهێزترین و گونجاوترین backlight یاخود فلاشی لادانەوەی ئۆتۆمبێلەکە ئۆتۆمبێلە دوا ئاگادار دەکاتەوە زۆر زۆر بەهێزە باشە چی کەمان هەیە لە بەشی دواوە هەڵبەتە کردنەوەی سندوقی ئەم ئۆتۆمبێلە لە ڕێگەی ئەم سویچەوە دەبێ لێرەوە لە ڕێی touch ەوە دەبێ بە هەمان شێوە لە ڕێی پێیەکانەوە دەتوانی بیکەیتەوە بۆ وەکو ئۆتۆمبیلەکانی تر لێرەوە داینەناوە زۆربەی ئۆتۆمبیلەکان ئەلێرەوە بە ئاماژەیەک sense ێکی بۆ داناوە دەتوانی بیکەیتەوە بۆ خستێتێ لای چەپی ئۆتۆمبیل یاخود لای سایەقی ئۆتۆمبیلەکە باشە ئەم دەرگای دەرگای دواوە کەمێک گەورەیە کە ئەکرێتەوە بێت دووبارە بیتە دواوە هەندێک جار تۆ ڕەنگە بەردەوام لە خەیاڵی خۆتا نەبی یاخود منداڵێک یاخود کەسێکی تر بی ئەم درگایە بکاتەوە لێرەیا وەستاوە کرێتەوە لێی ئەدا دووبارە ئەگەڕێتەوە بۆی ئەم حاڵەتە بۆ دروست نەکا. لە لای چەپی ئۆتۆمبێلە ئێمە توانین بە کراوە بێت لێرە توانی لە ڕێی بەکارهێنانی قاچێکەوە ئەها دەکرێتەوە سەیرکەن مەسافەی ئەم درگایە چەندە زۆرە هەندێک جار بەرزە بێتەوە لە چەناگەت با یاخود لە سنگت یاخود لە سەرت ئاه یەک شتم بیرکەوتەوە. با تۆزێ زەم کەین. تاوان ئەم ئۆتۆمبێلە بەشی دواوەی زۆر زۆر بە VIP دروست کراوە هەندێک جار تۆ بە ئەمەدانین ئای وەرە دەرێ باش هەندێک جار لە ماڵەوە لەگەڵ باوکت یاخود لەگەڵ کەسێک ئاکەی بە شەڕ دەرتەکەن لە ماڵەوە شوێنێک نییە بۆی بڕۆی چیەکەی ئۆتۆمبیلێکی ئاوا کڕیت باشە بەشی دواوە لە ڕێگەی ئەم touch انەوە ئەم cushion انە هەمووی داخی یانی مەسافەیەکی زۆر زۆر باشت بۆ کرێتەوە توانی لێرە بخەوی بۆ ئەمە و بەڕێزانەی کە لە ماڵەوە دەرکراون نەتوانن بێن لە ناو ئۆتۆمبێلە بخەون خۆشەویستان لێرە چی کەمان هەیە ئەم دانیشتنە هەڵبەتە لە full VIP ئەم ئۆتۆمبێلەیە ئەمە ئاوا نامێنێتەوە تەنها دوو cushion ە وەکو لە ئۆتۆمبیلی ڕۆز ڕایسا هەیە دوو cushion ی زۆر زۆر ڕاقیە بۆ دانیشتن لەسەری لێرە چی کەمان هەیە cup holder ێکمان هەیە لێرە دانیشکەمان هەیە لێرە ئاها لێرە سەماعەیەکمان هەیە لەگەڵ light ێکی سپی بۆ لە شوێنێکی کەمێک تاریک بێ بۆی view ێکی باشتە بێ لێرە دانیشتنێکی زۆر زۆر تایبەتی هەیە چی کەمان هەیە لێرە باشە با سەیر بکەین ئەها بە ئەمە دادەینەوانێ بچۆرەوە شوێنی خۆت سپاس بۆ تۆ. ئەوەی کە هەمانە لێرە بووە بە touch. بە هەمان شێوە لێرە چیمانەیە داگرتنی cushion ەکان لە ڕێی ئەمەوە. سەیرکە دوو ئەسێنس دوو icon مان هەیە لێرە، ئەتوانی بەشی دواوی ئۆتۆمبیلەکە لە ڕێگەی ئەم جەگەوە ئەم پەمپە بە هەر میکانیزمێکە بەرز دەکرێتەوە. هەندێک جار کۆمەڵە کەرەسەی زۆر زۆر دەخەیتە بەشی دواوەی ئۆتۆمبیلەکە لێرە بە ئەمە ئەها هەستی پێەکەی بەرز دەبێتەوە. باشە بەرزێکەیتەوە بامان شێوە لێرەوە دایە بەزێنی. لێرە چیمان هەیە؟ ئەم auto یە ئەم پەردەی دواوە کە لە ڕێگەی ئەم touch ەوە توانی ئەم پەردەیە بکرێتەوە و بە هەمان شێوە دابخرێتەوە. باشە چی کەمانەی لێرە auto مانەیە. ئەم auto یە لەگەڵ ئەم دەرگایە هەر کاتێک بتەوێت دوگمەی auto داگری لەگەڵ دەرگاکە بۆ خۆی هەمەکرێتەوە هەم داخرێ. بە هەمان شێوە لە ڕێی پێیەکانەوە توانین دایبخەینەوە لە ڕێگەی ئەم دوگمەیەشەوە ئەتوانین دایبخەینەوە. بامان شێوە گەر من لێرە بۆستم و دەست بخەمە سەر ئەمە بێتەوە یەکسەر ئیعازێکمە داتێڵێ کە تۆ لە پێشەوەی ئەتوانین ئەم دەرگایە داخەین. لێرە چی کەمان هەیە؟ ئەو گڵۆپانی کە بۆ بەگدانان یاخود بۆ هاتنە دوای ئۆتۆمبیلەکە هەیە بە دوو view ی زۆر زۆر جوان لێرەیە هەمانە و بە هەمان شێوە ئاکسۆزی ئەم ئۆتۆمبیلە لە بەشی ژێرەوەیە. یەک شتم بیر چوو بۆتان باس بکەم ئەگەر لێرەوە مەجالی بینینم هەبێ دواتر بە کامێرەکە پێتان پیشانەدەم. لە ژێر هەردوو ئاوێنەی لای ڕاست و چەپی ئۆتۆمبیلەکە حاسەیەکمان ئەم حاسەیە بۆچی بەکاردێت؟ ئەم ئۆتۆمبیلە ئەگەر بچێتە ناو ئاوەوە باشە یەکسەر view ی ئەو ئاواکە یاخود search ی ئەو ئینی ئەو ئاواکە بزانێت چەندێک قوڵە. ئەم ئۆتۆمبیلە لە 0.9 مەتر ئاودا دەتوانێت بڕە 0.9 مەتر یعنی تقریبا مەترێک کەمتر لە ئاوا بێ دەتوانێت بڕە لە ڕێی ئەو حاسانەوە ئاگادار دەکاتەوە. یعنی ئەوەی کە پێمان وتن کە پڕ پڕە لە زانیاری پڕ پڕە لە مواسەفات بریتیە ئا لەو مواسەفاتانە. با بڕۆین لە بەشی ناوە بزانین دانیشتنی چۆنە، cushion ەکانی دواوە چۆنن، steering ی چۆنە، دیزاینی گێڕ و بەشی ناوە چۆنە. وەرن لەگەڵم. خۆشەویستان بەشی ناوە دەست پێ بکەین. یەکەم شت لە steering ەکەوە دەست پێکەین. ئەمە ڕەنگە زۆر تەرکیزتان لەسەری نەوێ بەڵام بە دوو tone ە، دوو tone ی زۆر زۆر نزیک لە یەک. باشە و بە تەقەڵێکی زۆر جوان دووراوە. لێرە لە وتمان لە ئەم ئۆتۆمبیلە کە بێت بە full VIP دەتوانی ئەم steering ەی بکرێت بە black piano لە هەمان وتمان لە ئۆتۆمبیلی مایباخ هەمانە و لێرەش هەمانە دەکرێت. ئەوەی کە هەمانە ئەو shortcut انەی لەسەر steering ەکە هەموو بووە بە touch. لێرەوە دەتوانین زۆرێک لە ئامرازەکان یاخود ئەو کردارانی کە لە screen drive ەیە هەیە بیکەین. لێرە تهدید سرعەمانەیە ئەو پێم دەڵێن بیگۆڕە تهدید نییە تهدیدە نازانم هەر کامێکانە. گرنگ ئەوەیە ڕێکخستنەوەی خێرایی. ئەگەر بتوانین ئەو دەستەواژانە زۆری بکەین بە کوردی بووێمە زۆر زۆر باشترە بێ. دەتوانین بڵێین ئەمە ڕێکخستنی خێرایی بە دڵی خۆت کە چەندێک زۆر بێت و چەندێک کەم بێ. باشە چی کەمان هەیە لێرە؟ وتمان ئەم ئۆتۆمبیلە بە gearbox ێکی هەشت نمرەی زۆر زۆر باش و ئیکۆنۆمی بەسراوەتەوە، دیزاینێکی زۆر زۆر جوانی هەیە. لێرە shift ێکی بچووکمان هەیە دەتوانی بیگری ئەوە دەیگۆڕی و بۆ پێشەوە و بۆ دواوە. لێرە تەنها بە یەک دوگمە دەتوانی بگەڕێنەوە حاڵەتی وەستانن پارەکردن یاخود P. دوگمەی داگیرسان ستارتی ئەم ئۆتۆمبیلە هاتووەتە ناوەندی ئۆتۆمبیل ئەلێرەیە بە هەمان شێوە. سەیرکە لێرە دوو console ی زۆر زۆر جوانمان هەیە. لێرە مۆبایلی پێشەحن دەکەینەوە. باشە لێرە بە هەمان شێوە Type-C یەکمان هەیە. لێرە دوو cup holder مان هەیە بە دیزاینێکی زۆر ناوازە دەکرێ. ئەمە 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 سەلاجەیەکە کە زۆر زۆر بە quality و زۆر زۆر بە باشی و جێگەیەکی زۆر زۆر باشیشی هەیە. ئەوەی کە من زۆر مرتاحم لەگەڵ ئەم ئۆتۆمبیلە هەبوونی ئەم دەستکاری کە دایەنیتەوە زۆر خۆشە. لە ڕێگای دوور هەندێ جار دەست ئەخەیتە سەر ئەمە، ئەوەی تەنیشیشی دەست ئەخاتە سەر ئەوە، ئیتر وای لێ دێ لە نیوەی ڕێکەی بە شەڕ ئەوەڵێ دەست لابەوە دا یانی ها ئیزعاجە. بەڵام بۆ هەر سەرنشینێک لە پێشەوە دانەیەک دانراوە بە ئیسراحەت. لێرەش بە هەمان شێوە دەتوانی ئەوەمان بیر چوو باسی بکەین. ئەمە لێرەوە دەتوانین کۆنترۆڵی ئەم cushion انە بکەین، قیاساتی بە 24 شێوە هەموو cushion ەکان دەجوڵێ و 22 موکەبیرەی کە تێدایە سەماعە یەک و دوان و سیان و چوار و پێنج و وتمان لە دەرگای دواوە تایەتی و لە بەشی دواوە تایەتی و ئەلێرە زۆرێک لە کردارەکانمان هەیە. ئەوەی کە زۆر سەرنجی منی ڕایکێشا لەم ئۆتۆمبیلە بەشی دواوەیەتی کە ئایپادێکی زۆر باشی تایە و کۆمەڵێک. مواسەفاتی زۆر زۆر باشی تایە. سەیرکە ئەوەی کە من لێرەوە دەیبینم ئەوە یەک، ئەوە دوو، ئەوە سێ، ئەمە چوار، ئەم ناودەرکەیە پێنج، ئەم شانە شەش، یعنی ئەوەندەی airbag تایە سەیرت لێ دێ. زۆر زۆر بتۆکمەی و بە پارێزگراوی دروست کراوە کە بتوانێت تۆ بپارێزێ. لێرە چی کەمان هەیە ئەگەر ئێمە یەک سەیرکردنێکمان هەبێت؟ باشە سەیری هەبوونی ئەم view جوانە، ئەم شاشەیە لێرە. ئەها لەگەڵ هەموو داگیرساندنێ کوشتن دەچێتە پێشەوە و سوکان دێتەوە شوێنی خۆی. ئێمە توانین لە ڕێگای ئەمەوە ئەمە کامیرێکمانەداتێ لە بۆ بەشی پێشەوە و لە لایەکیش دەبێت بە کیلۆمەتر حسابکردنەکە بە هەمان شێوە. بە ئەمە کز بکەین بزانین لە کوێ بۆمان کز دەبێ. ئەدی ئێ ئەها لە ڕێگەی ئەم ڕۆڵەیەوە. باشە لێرە کامیری بەشی دواوەمانەیە بە بەردەوامی هەنی view ێکی زۆر زۆر جوانی هەیە. جگە لێرە چی کەمانەیە؟ کردنەوەی slide ی پێشەوە و داخستنی و بەرزکردنەوەی slide ی بەشی دواوە هەمووی لێرەوە کۆنترۆڵ دەکرێ. سەیری ئەم دەستکانە کە زۆر زۆر جوانە بۆ گرتنەوە. جگە لەوە بیرمان چوو کە مەساجێکی زۆر زۆر باشی تایە و دیزاینکردن و ڕوپۆشکردنی بەم جلدە زۆر زۆر تایبەت، یعنی دانیشتنی هێندە خۆشە حەز ناکەی لەسەری هەڵبستی. ئەو کاتی کە تۆ ڕێگایەکی زۆر دوورە بڕی لە ناو ئۆتۆمبیلای هیلاک نابی. چی کەمان هەیە؟ وتم ئەو زانیاریانی کە لەم screen drive ە و لەم screen ەیە لەم iPad ەیە هەمانە. باشە ئەوەی کە هەیە وتم دەتوانین کۆنترۆڵکردنی ئەم ئۆتۆمبیلە و زایدەن ئەوەی کە بتوانین لە بەشی پێشەوە چەندێک stop بگرێت، چەندێک دوور بێ لە ئۆتۆمبیلەکانە، وتمان لادانی ئەم ئۆتۆمبیلە و لە ناوەندی شەقامەکان کە دیاری کراوە بۆ ڕۆشتن لێرە کۆنترۆڵ دەکرێت و ناهێڵێ لەو ناوەندەیە دەربچێ و مواسەفاتی سە لە زۆرێک لە ئۆتۆمبیلەکانە هەیە، بەڵام لەم ئۆتۆمبیلانەیە بە شکڵێکی زۆر زۆر زیاترە. سەیری ئەم دیزاینەکە دروست کرا، ئاوا دەیبەیتە ناوە و دواتر ئەیهێنیتە دەرەوە. باشە ئەها ئەگۆڕێ. ئەگەر سەرنجمان لەسەر ئەمە بێ خۆشەویستان، ئەیبەینە ناوە دەبێ بە شتێک دەیهێنینە ئەو ساردی و گەرمی کوشتن و ئەوەمان بۆ دابین دەکات بە هەمان شێوە لای ڕاست و لای چەپ کە بۆمان دەکات. کۆمەڵێک لە مەسات و کۆمەڵێک مواسەفاتی زۆر زۆر جوانمان هەیە لەم ئۆتۆمبیلەیە. باشە ئەها چی کەمان هەیە و جلدی سەر ئەم دەشبوڵە زۆر زۆر جوانە، بەڵام ئەوەی کە سەرنجم ڕاکێشێ هەبوونی ئەم چوار flash ەیە چواریە لێرەیە. بەڕاستی شوێنەکەی زۆر زۆر خراپەوە لە حاڵەتی زۆر زەرورە زۆر کاتە پێویستمان پێ بێ لە شوێنێکی زۆر خراپە. بریا لێرە بواە کە بتوانێت زۆر بە ئاسانی بکەیتێ، هەم بچووک دروست کراوە هەم شوێنەکەی کەمێک بەرچاوی و ئەوە نییە. خۆشەویستان ئەوەی کە زۆر گرنگە بۆتان باس بکەم هەر چوار دەرگا و دەرگای دواوە هەمووی لە ڕێ ئەو سیستەمی جێگەوەیە کە خۆی نزیکی دەکەیتەوە و قوفڵ دەبێتەوە. باشە سەیری ئەو مواسەفاتە کە کە زۆر زۆر باشە تۆ لە هەر چوار cushion ی ئەم ئۆتۆمبێلە لە ڕێی کارەبایە دەتوانی دەستکاری بکەی و غەزنی بکەی. باشە لێرە چی کەمان هەیە؟ کۆمەڵێک دەستکاری کردنمان هەیە، پەردە داگرتن و ئەوانە. لێرە iPad ێکمان هەیە. باشە دەچینە سەری چی و چی و کەمان بۆ پێش ئەوە با بزانین ئەم console ە چییە لێرەیە. ئاها ئەمە دەتوانین بامان شێوە موبایلیان کۆمەڵی کەرەستەیە دای ئەنەی لێرەیە. باشە لەم iPad ەیە چیمان هەیە؟ ئەم iPad انەی دواوە لێرەوە توانی دای بگرسێنین، شاشەکانی بەرز و نزم بکەین ئەم بکەین گەڕێنەوە بۆ ئەوە چی کەمان هەیە چی کەمان هەیە. باشە ئەوەی کە زۆر گرنگە دانیشتن لە بەشی دواوەی ئەم ئۆتۆمبیلانە، زۆر جار لە ئۆتۆمبیلەکان لە بەشی دواوە دانیشی زۆرێک لە گۆشەکانت لێ ونەبێ لەبەر سایەق و لەبەر پێشەوە ناتوانی بیبینی. سەیرکە لێرە یانی ئاها زۆر بە ئاسانی ئەتوانی هەر چوار دەوری خۆت ببینی پێشەوە ببینی دانیشتنێکی زۆر زۆر فراوان و باشی هەیە. ئەمانەی کە هەیە تەنها لەم ئۆتۆمبێلە گرانبەهانەیە هەیە. لێرە چیمانەیە؟ چاویشکی تەبریدمان هەیە بە هەمان شێوە گڵۆپێکمان هەیە لێرە و یەک دنیا شتی کەمان هەیە. بەڕاستی وتمان 22 سەماعە نازانم چیتان بۆ باس کەم هەندێک جار شتەکانم لێ تێکەڵە دە یانی ئەوەندەی مواسەفات هەیە. ئەوەی کە زۆر زۆر گرنگە لەم ئۆتۆمبێلە ئێمە ئاماژەی پێ بدەین بریتییە لە safety، بریتییە لە سەلامەتی، بریتییە لە پاراستن کە تۆ سەرنشینی ئەها لەگەڵ قسەکەما دێتە بەرچاوم airbag لێرە هەیە لەم شانە هەیە لە بەشی پێشەوە هەیە لە شانەکانی دواوە هەیە حەتا لە سەقفەکان یانی ئەوەندەی airbag بۆ داناوە کە تۆ دڵنیای لەوەی کە سەلامەتە بی سەلامەتە بی سەلامەتە بی. خۆشەویستان لێرەدا هاتینە باس کۆتایی باسی ئۆتۆمبێلی ڕانج ڕۆڤەر مۆدیلی 2022 جیلی نوێ. هەندێک زانیاریمان بە ئێوە بەخشی، ئێوەش چی زانیاری کەتان هەیە لەسەر ئەم ئۆتۆمبێلە؟ بۆمان دانێن بۆمان باس بکەن و پێتان خۆشە لە دوای ئەم ئۆتۆمبێلە چ ئۆتۆمبێلێکی تر باس بکەین پێمان خۆشە ئاگادارمان بکەنەوە. خۆشەویستان ئێمە بەشی یەکەمی پرۆگرام کۆتایی هات دەچینە بەشی دووەم بزانم لە بەشی دووم چ surprise ێکم بۆ ئامادە کردوون باسی چیتان بۆ دەکەم بینەرمان بن. سڵاوتان لێبێ خۆشەویستان لە بەشی دووەمی پرۆگرامی کوردکار هاتینەوە دیداری ئێوە ئێمە ئەمڕۆ چەند شۆفێرێکی ژن دەدوێنین بزانین ئەو کێشە و گرفتانەی کە تووشیان دەبێت چییە بە تایبەت لەسەر جادەکان لە parking کردن لە بەنزیخانەکان یاخود لەو شوێنانی کە قەڵەباڵغی دروست دەبێ ئەو کێشە و گرفتانە چیە تووشیان ئەبێ یاخود لە شوێنێکی دوورە دەست کە ئۆتۆمبیلەکانیان خەلەلێکیان بۆ دروست دەبێت تایشیان پەنچەر دەبێ یاخود بزوێنەرەکانیان کێشەی تیا دەبێت چۆن چارەسەری دەکەن ئایا زۆرێک لە شتەکان بۆیان فەراهەم کراوە یاخود تا ئیستا کێشەیە و بۆیان چاک نەکراوە بۆ درێژەی ئەم بابەتە ئێمە لەگەڵ چەند خاتوونێکا گفتوگۆ دەکەین بینەرمان بن. ڕاژان خان سڵاوت لێ. سڵاو بەخێر بێی. چەند ساڵە شۆفێریەکەی؟ پانزە ساڵە بێ. لە ماوەی ئەم پانزە ساڵە زۆرترین شتێک کە دووبارە بێتەوە لە شۆفێری تۆیا کە بێزارت دەکات چییە؟ وەڵاهی تەبعەن دەست شکاندنەوەی سایەقەکان هۆڕن لێیان ئەمانە زیاتر. هەستەکەی هۆکاری دەست شکاندنەوەی سایەقەکان یاخود ئەو توان و توانجانەی کە زۆر جار سایەقە پیاوەکان بەرامبەر ئافرەت بەکارێنێ هۆکارەکەی چیە؟ وەڵاهی هەمووشی وانیە بەس ئەکەوێتە سەر ئاستی ئەو کەسە لەگەڵ ڕێزم بۆ باشەکان کەوێتەوە سەر ئاستی ئەوەی کە بێزارکردنە خویەکە خوو وەکو خویەکە فێر بوون. باش زۆر جار لە بەنزیخانەکانا قەڵەباڵغیکی زۆر دروست دەبێ ئەوەی کە ئەزانی ئافرەتەکان زۆر جار سایەقیان باشتر نیە لە پیاوان هەتا ئەچنە ئەو قەڵەباڵغیەوە هیچ کات توشی کێشە و گرفت یاخود دەعم بوون لەو بەنزیخانانەیە؟ قەت توش نەبووم. وەکو خۆت نا وەکو عام باسەکەم. بە عام نازانم بۆچی پێتان وابێت کە ئافرەت باش نیە یانی من ناڵێم دیفاع لە ڕەگەزی ئافرەتەکەم لەبەروی خۆم ئەو ڕەگەزم بەس بەڕای من وانیە ئەونەی ئافرەت جدیتر و وردترە لە سیاقەتا باوەڕ ناکەم پیاوەکان وابن. باش زۆر جار ئافرەتان ئەڵێ توشی ئەوە بین لەسەر ڕێگاکان لە ترافیکەکان لە زۆربەی شوێنەکان گەنجێک بە سەیارە یەتە تەنیشتەوە یا قسە ئەکا یان جام دائەگرێ چیت هەیە بۆ ئەو گەنجانە چیت هەیە بۆ ئەو ڕەگەزی بەرامبەرە کە ئەو ئەخلاقە نوێنن؟ من نە منیش نەڵێم ئەو شتێکی دیارە یانی شتێکی بە جدی ناشرینە هیچی دەست ناکەوێت هەر کەسایەتی ئەو شخصە خۆی دەرەخا گینە چیانی تۆ بەوە چیت لێیە جامەکە دایتەوە دوو قساکەی سەوتی تەجیلەکە زیاکەی تەعلیقەکەی هیچ شتی لە مەوزوع ناگۆڕێ هەر ئەو لەحزەیە کەسایەتی ئەو کەسەی پێ ناشرینە بێت. دەست خۆش بێ زۆر زۆر سوپاس. خێر بێن سەرچاوم خۆشحاڵ بووم. سروە خان ماوەی چەند ساڵە جەنابت شۆفێریەکەی؟ وەڵا دەمێکە لە 2011 شۆفێری ئەکەم بەردەوام سەیارە لێخوڕم بۆ ئیش و کار و هاتوچۆ و دەوام و کاری ماڵ بەڵام یان حاڵەتی زۆر سەیرم بەسەر هاتووە وشکانەوە بەسەرتا هۆڕین لێدان قسەی نەشیاو لە ڕێگا زۆر جار حاڵەتی سەیر سەیر لە تۆ چیتە دەرەوەی شار مەسەلەن لێ ئەخوڕی چوار ئافرەت لە ناو سیارەیەکا زۆر جار حاڵەتی ناشرین ڕوویاوە بەرامبەرم ئەسم مەسەلەن شکانیەتیەوە بەسەرما هۆڕینێکی زۆر بەرز و درێژی بۆ ناردوم هیچ یعنی سەیرم کردو هیچ غەڵەتێ لە منا نییە ئەو خۆی غەڵەتە. باش لە ماوەی ئەم مدەی کە تۆ شۆفێرێکی چی شتێکی نەشیاو زۆرترین کات دووبارە بێتەوە؟ وەڵا هەر هۆڕین لێدانەکەیە بە زۆری لەگەڵ فول لێدان ئەو فول لێدانەش زۆر زۆر دووبارە ئەبێتەوە یان ئەڕوا بەلاتە ئیشارەتێکی سەیرەکە ئاوایەکەکە ینی تۆ تۆ بۆ ژین نابی بۆ سیاقەت نابی من مەعیلم ئەزانم زۆر شۆفێر هەیە ئافرەت زۆر پابەندە زۆر لەسەر خۆیە زۆر بە کەمی حاڵەتی ڕوودانی کارەساتی ڕوودانی هاتوچۆ لە ئافرەتانە ڕوئەیا ئەونەی کە ئەو حاڵەتانە ڕوئەیا هی هاتوچۆ زۆربەی پیاوانن زۆر بە دەگمەن ئافرەتان شتی وا ڕوئەیەت. باشە بۆ پیاوان پێیان وایە زۆربەی ژنان تەنها تاکە تاکە نەبێ ئەوەکانی کە کەسیان سایەق نین؟ وەڵا ئەوە نازانم ئەگەڕێتەوە بۆ شتەکە بۆ کۆمەڵایەتی ئەگەڕێتەوە گینا خۆ هیچ نییە بێ فەرقی ژن و پیاو لە ئیشکردنا هەر وەکو یەکە مەسەلەن تۆ سیاقازانی ئەویش ئەزانێ خوای گەورە شتێکی یاوە بە هەردوو ڕەگەزەکە ئیتر ئەوەش لێهاتووی کەسەکانە مەسەلەن ئافرەتیش ئەتوانێ وەکو پیاوان سیاقە بکا دکتۆرە موهەندیسە ئەو کارانی کە زۆربەی ئافرەتان ئەیکەن بگرە زۆر جار پیاوان ناتوانن خۆیان سەرسامن بە لێهاتووی ژنان. زۆر جار لە شوێنە قەڵەباڵغەکانە، ئێستا زانیم بەنزیخانەکان زۆر باش سەرێکی زۆری لێ گیرێ، کێشەت بۆ دروست نابێ کە ئەو کاتی کە ئەچیتە سەرەکانەوە؟ من وەکو خۆم تا ئێستا هیچ ڕووبەڕوویەوە نەبوومەتەوە لە بەنزینە، بەس یەک حاڵەتم تووش بوو ئەوە ئەگەر خۆم لێهاتووی خۆم نەبوایە تووشی ڕووداوی زۆر گەورە ئەبووم. ڕۆیشتم لە جادەیەکی قەرەباڵغ سەیارەیەکی بی ئێم بە بەر دەمما ڕۆی بە تیژی ڕەوێکی زۆر و لە پێشمەوانێ چنگێ گوڵە بەڕۆژی زۆر گەورە یانی نازانم لە کوێی بوو ئەوە فڕەیا بۆ پێشی سەیارەکەم ئەگەر لێهاتووی خۆم نەبوایە حەتمەن خۆشم شتێکم لێ بەسەرا و چواردەوریشم تووشی کارەساتە بوو. باش زۆر جار لە ڕێگا سەریعەکان ئێوەش ئۆتۆمبێلتان پێ و تووشی کێشە ئەبێ و عەتڵە بن لە ڕێگا ئەوەستن چۆن چارەسەری ئەکەی؟ وەڵاهی من بە نسبەت خۆمەوە هیچ شتێ لە سەیارە نازانم یەعنی بڵێم بۆ چاکردن ئەوەیان یەعنی خۆم دانی پیانێم و بگرە لە ڕێی هینیشەوە ناتوانێ ئافرەت بەو شێوەیە لێهاتوو نییە لە چاکردنەوەی سەیارە زۆر جار پیاوانیش وان ئەوە شتەکە هینا ئیشەکە ئیشی ئەوە نییە فیتەرە بێ بیکا بەڵام وەکو خۆم بەسەرم هاتووە وەستاوم تووشی هینێ بوومە حاڵەتێ بوومە یعنی لە ڕووی ئەوەوانی بڵێ وەکو یارمەتیدان دەستخۆشی لە زۆربەی کەسەکەم کە ئەوەستێ چیت پێویستە چیت بۆ بکەم پێم خۆشە بەڵام نەک بە شێوەیەکی تر مەسەلەن لایەنەکە بگاتە شتێکی تر لە ڕووی کۆمەڵایەتیوانە من خۆم وام بەسەر هات تا تەلەفونم بۆ هاوسەرەکەم کرد دە کەس زیاتر وەستابوو لە دەوروبەرم تا بۆم چاکەن من دەستخۆشیان لێکەم یعنی کارێکی ئینسانیە ئەوە بەڵام ئەوە نەبێ لەسەر ئافرەتەکە بکەوێ. مەسەلەن بە مەبەستی تر لە پشتیەوە کارەکە بکەن ئەگینا وەکو شتێکی ئاسایی و ئینسانی و کۆمەڵایەتی هەر کەسێک گەر لەسەر جادە نەک بۆ مەبەستی سەیارە بۆ شتی تریش پەکی بکەوێ من خۆم یەعنی ڕەگەزی بەرامبەر ئەتوانێ یارمەتی ئەو کەسانە بە. چیت هەیە بۆ گەنجانە بۆ پیاوانی کە لەسەر جادە یانی یەک ئافرەت ببینی لە پێشەوە یەکسەر جام ئەکەنەوە هەندێک قسە ئەکەن یان ڕەقەم فڕێ ئەدەن یان کۆمەڵێک تەسەروفاتی نەشیاوەکەن. وەڵایی شتێکی زۆر ناشرینە پێم باش نییە چونکم ئەو بەرامبەر بە من بیکا کە ئەو کەس و کاری هەیە تەمان هەموومان لە ناو خێزانەکانمان ئافرەتەکانمان شۆفێریەکەن تەمان ئەو بەرامبەر بە من بیکا هاش لە مەسەلی پێشینا ناڵێ هەر شتێ لە دەرگای هەر کەسێ بی هەر کەسێ لە دەرگاتیاتەوە ئەمە شتێکە ینی نکۆڵی لێ ناکرێ تەبعەن هەر لە هەموو عایلەیەکا نەفەرێ دوان لە ئافرەتەکانی هەر شۆفێریەکا لەبەرئەوە پێم باش نیە هیچ کەسێ ئەو ئەتوارە بکا چونکم کەسی خۆت هەیە خۆتیش لەو بابەتە یانی خوشکت دایکت شۆفێریەکا لەوانەیە ڕۆژێ تۆش ئەو شتە بەرامبەری بکرێت تۆ قبوڵیەکەی نەخێر هیچ کەسێک قبوڵی ناکا ئافرەتەکەی لە ماڵەوە قسەیەکی نەشیاوی پێ بوترێ دوای ئەوە شۆفێری بەلای منەوە شتێکی زۆر ئاساییە پێویست ناکا هیچ ڕەگەزی نێر یانی بەرەنگاری ئافرەت بکاتەوانێ لە بگرە زۆر شتی پیاوانی لە کۆڵ کردوێتەوە چوونە دەرەوەی بازاڕی مناڵگەیاندنی پێم باشە ئافرەتان لەو بوارەیە هەمویان هەنگاوی بەرەو پێش بنێن و زیاتر شۆفێری بکەن. دەست خۆش بێ زۆر زۆر سپاس. سپاس بۆ ئێوەش. خۆشەویستان ڕێزگرتنی ئینسان لە سەرووی هەموو شتێکەوەیە ئەوەی کە شۆفێری دەکات چ جای ژن بێت یاخود پیاو بێت پێویستە ئێمە ڕێز لە کەسایەتی یەکتری بگرین جا داوا لە هەموو ئەو شۆفێرە بەڕێزانە دەکەین کە ڕێز لە ڕەگەزی بەرامبەران بگرن ئەوەی کە گوێتان لێبوو بەشێک بوو لە گلەیی خانمانی شۆفێر کە لەسەر شەقامەکان و لە شوێنە گشتەکانە هەندێک جار تووشی گێچەڵکردن دەبنەوە لەلایەن ڕەگەزی بەرامبەرەوە هەندێک جار بە پێچەوانەشەوە ڕوودەدات، هەڵبەتە ئەمە نەبێت بە شتێک کە عامی شۆفێر بەم شێوەیە، ئەوەی کە باس دەکرێت لە هەموو شوێنێکدا لە نوخبە هەندێک هەیە کە ئەم کارە نشێوانە دەکەن، بەهیواین ئەم کارانە لەناو ئێمەدا تەواو بێت و دووبارە نەبێتەوە. خۆشەویستان لێرەدا هاتینە کۆتایی پرۆگرامی کوردکار، بەهیوام چێژ و زانیاریتان لێ وەرگرتبێت، تاوەکو پرۆگرامێکی تر و تاوەکو دیدارێکی تر بە خواتان دەسپێرین ماڵتان ئاوا بێ خواتان لەگەڵ.